رانی مەڵبەندی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان و ژمارەیەک لە لێپەڕساوانی حکومی پەردا لەسەر وێنەی شەهید ئاکار هەڵۆ بیرەسپانی لەسەر ڕێگای کەرکووک هەولێر لادرا. لە مەراسیمەکەدا هاوڕێ و هاوسەنگەران و کەسوکاری شەهید بەڵێنیان دووپات کردەوە کە درێژە پێدەری ڕێبازی شەهید ئاکار و سەرجەم شەهیدانی کوردستان و جەنگی دژباتی ڕۆشتان بن. شەهید ئاکار هەڵۆ بیرەسپانی لە ساڵی 1987 لە گەڕەکی ڕەحیماوە شاری کەرکووک لەدایک بووە. لە ساڵی 2005ەوە پەیوەندی کردووە بە هێزەکانی پێشمەرگە و بەشداری کردووە لە زۆربەی نەبەردەکانی دژباتی ڕۆشتانی داعش. لە مەراسیمێکی شایستەدا وەک وەفایەک بۆ یانی پاکی شەهیدان و بە ئامادەبوونی ژمارەیەکی زۆر لە لێپرسراوانی حکومی و کادیرانی مەڵبەندی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان و کەسوکاری سەربەرزی شەهیدان و هاوسەنگەران و فەرماندە و ئەفسەرانی هێزی پێشمەرگە پەردا لەسەر وێنەی شەهید ئاکار هەڵۆ بیرەسپانی لەسەر ڕێگای کەرکووک هەولێر لابرا. دۆست و کەسوکارەکانی کۆبوونەوە لێرە بۆەوەی پەردا لەسەر وێنەی ئەو شەهیدە قارەمانە لابدەین و ئەو خۆی خەڵکی لەم ناوچەیە ژیاوە و ئێمە لێرەوە سەرخۆشی لە کەسوکاری شەهیدەکان ەکەین، سەرخۆشی لە بنەماڵەکەش ەکەین، دڵنیاشیان ەکەین ئێمە بە وەفا ئابین بۆ خوێنی شەهیدەکان، بۆ ئەو پێشمەرگە قارەمانانەی کە لە سەنگەرەکانە شەهید بوون. ئەو ڕۆژە بوو کە تیرۆریستان ویستیان پەلاماری شاری کەرکووک بدەن بە خوێنی ئەم شەهیدانە و شەش پێشمەرگەی ترمان لە لیوایەکەمان کە شەهید بوو. ئەم داستانە قارەمانە بێ وێنەیان تۆمار کرد و ئێمە هەموو کاتێک بە ناوی لیوای تایبەتی بەڕێز کاکۆسەت و هەموو پێشمەرگەکان و سەرجەم پێشمەرگەی کوردستانەوە بەڵێن دووپات دەکەینەوە هەموو کاتێک ئێمە پارێزەری ئەم خاک و نیشتیمانە بین. لە مەراسیمەکەدا کەسوکاری سەربەرزی شەهیدان بەڵێنیان دووپات کردەوە بەردەوام دەبن لەسەر ڕێبازی شەهیدانی پێشمەرگە و هەرگیز ڕێگە نادەن تیرۆریستان بگەن بە مەرامەگڵاوەکانیان و خاکی پیرۆزی کوردستان داگیر بکەن. وەکو دایکی شەهید ئاکار کە کوڕەکەم شەهید بوو لە ڕێگای کورد و کوردستان بە تایبەتی لە پێناو کەرکووکە لە شەرف پارێزگاری لە شەرف و ناموسی خەڵکی کەرکووک کردووە. زۆر شانازی پیاواکەم هەتا ئەو ڕۆژەی ئەمرم جەرە کوستان ناخۆشە، بەڵام زۆر سەربەرزم بە کوڕەکەم کە شەهید بووە. ئامادەم خۆشم بچمە بەرەکانی شەڕ، دژی ئەو شەمشەمە چۆرانە شەڕ بکەم. ئەمە لێرەوە پەیمان دووپات دەکەینەوە وەکو کەرکووکی و وەکو یەکێتی کە لێرە هەمان درێژە پێدەری ڕێبازەکەی شەهید ئاکارە بین و ئەمە شەهید ئاکار یەکەم شەهیدمان نییە، دار شەهید ئاکار پێنجەم شەهیدی بنەماڵەکەوانە، شەهیدی سەنگەر. من وەک وژنە شەهیدێ، من ئیساکانە کە پیاوەکەم شەهید بۆ من بەم تەمەنەوە تەنیا ئەم کچەم هەیە بە من بێ ئیساکانە بڕۆم وەک پیاوەکەم خۆم لە پێناو خاکی کوردستان شەهید بگەم. کەچی ئەمانە خۆیان ئەلێن ئیسلامی، ئەسڵەن کە ئیسلام ژنی لە دینی ئیسلامان نەهاتووە، بچن خەڵک بێ باوکەن لە بەلاش کە نەزانم بۆچی شەهیدیانەکەن. بەڕاستی شەهید ئاکار مامۆستا بوو، مامۆستای مشقش بوو لە لیوا، لەگەڵ جوندیەکانە زۆر باش بوو، ینی هەموو کەسێک کە داتووە بۆتە پێشمەرگە ئەو مشقی پێداوە. ئێمەش لەسەر هەمان ڕێباز لەسەر ڕێبازی کاکە ئاکار بەردەوامە بین. شەهید ئاکار هەڵۆ ناسراوە بە هەڵۆ بیرسپانی لە ساڵی 1987 لە گەڕەکی ڕەحیماوەی شاری کەرکووک لەدایک بووە. لە ساڵی 2005 پەیوەندی کردووە بە لیوای دەی کەرکووک و بەشداری لە چەند خولێکی سەربازی کردووە، هەروەک لە زۆربەی نەبردیەکانی دژ بە تیرۆریستانی داعش بەشداری کردووە تا دوجار لە ڕۆژی 31 ئەم ساڵدا لە ناوچەی تەلولوەرد لە هەڵمەتی پاکردنەوەی ئەو ناوچەیە لە تاریکپەرستانی داعش شەهید بوو. گەیشتە کاروانی نەمران و خاکی کوردستانی بە هاوڕێبازەکانی سپارت. بەناز سەعید، کەناڵی ئاسمانی کەرکووک. کاکەیەکانی کەرکووک و دەوروبەری ستایشی قارەمانێتی و فیداکاری هێزەکانی پێشمەرگە دەکەن.